مانگەکێ چێشە نوێڵە و هەورینی شەوێ گولانی شەوێ گەورینی شەوێ پیرەنی شەوێ گەنجەنی ڕۆنە بێ سۆراف دومەونیێنی بە پیری گەنجێ بە گەنجی پیرێ بە گەنجی لێڵێ بە پیری تێرێ چەرکڵ چەواش و ئەوێڵ شێونان کت و پڕچەمیەی چون چەمەی کەوە کولیای وێڵ پێجملەی گنی تانەرێ ڕۆڵ هورجەرکنی ئاسمانەرێ چێشەن تو دیرێ مزیای بەرگنی کە ڕۆشنشکەل دەورچەگنی جار جار شەوقنیا ماکە و بزەنی بەبێ فەرمانە و شۆڵە و بزەنی جەچیشی تەرسی زوو زوو ڕەمینێ ڕەنگە هەوێڵ بۆ چی سەرزەمینێ خەریکا زانام دەردەڵ چێشەنێ جەتۆ جوانتەر من مانگێم هەنێ وەختێ بەرگن و تۆم لیم و شینێ شەوقڵ مەمەن و ناچار میشی وەختێ مانگۆ من بلو بوسونێ فرسەڵ گیرینێ مزیایی گۆرمەینێ شەوق و عەزیزێ دام نەکیشینێ دیارە دزەنی و جوانی دزینێ سعبەنە هۆرستەی ڕەمی تەرسینێ کۆکەی گمەنی وێڵەنی خەڵکی چن واچوو مانگە نەوێنێ هیلالەشدان و تازە شەوێنێ مانگە و زەمینی فڕە بەردێنێ شەوق و عەزیزم کزەکەردێنێ جاسوزگە بینی مانگە و من وتێ مژنە و مانگێ ئاما بەرکەوتێ گاگا ئاژاوە و بۆڵە تابوونێ دەزگیرە سەرۆ و تاریاتێ جوانی شەنی تۆ کەرۆ نەزەمێ تۆ پاجوانیێ بڵۆ نەچەمێ ئەی من چێشکەر و هەڕەم هەسەنێ دوورە نەچەنەم دوورە دەچەنێ تونی نەزەرگە وەشەوی ساما نیگاڵ شێوەی دۆز ماوەرۆ لاما ئێنای پابەرزۆ کەری تەماشا هەر ڕێ بزان و خەرمانەڵ گەشا تەماشەڵ مەکەر و دۆسە وتێنێ هەر یەک شەوێ بی چەمێڵ بڕوێنێ ئاوەختە یارە ملیۆ تۆ وینۆ من بە کوڵ دۆنۆ یارە تۆ دۆنۆ پەڕیز شەوقەکە و وەتەنیا ملۆ تۆ ئانە وەتەنما تۆ نەکەش و کۆ من وەشم مسیەی بە پیر و جوانی خەرمانەڵ سۆزما پەی نیشتیمانی یەک شەوە و نەوێ تۆ یارەی جوانێ وەکێم بەرگ ناچواردە و خەرمانێ دەچم دامانڵ بۆ وێڵ برمانێ کزیل ئازیزەن وەتەن خەرمانێ وەبەشمانە